ەوە و هەموو کاتێکتان باش بینەری ئازی زخۆشەویستپ یارمەتی هاوکارانم هەواڵەکانتان پێشکەژەکەم و لە سەراشدا سردێغی گرنگترین هۆ. پامی ناوەندی بەڕەرری حیزبی دموکراتی کوردستان ئران بە بۆنی بەخشینی خڵاتی ئاشتینەوە بڵێی 2023 بە نەستترین محەممەدی، ڕگەندراوی ناوەندی تەشکیلاتی حیزب دموکراتی کوردستان ئران سەبارەت با 4 ئارممی تاگراووەند و ڕاگەاندراوی یەکێتی پیشەی مامۆستایی کوردستانی ئران سەبارەت بە چه ئارممی چا گراوەند درێژی هەواڵەکە ڕۆژهێنی ڕکەوتی چواردی ڕزبەری ١42 هەتاوی، محەممەد بەرامی ناسرابا گرددە کۆ لەدایک بووی سال 1970 کۆریسەعید و خەڵکی سەقز بەهۆی نەخۆشیەوە لاتەمەنی 16 سایدا کۆچی دوایی کرد. کاگ محەممەد بەرامی لە سر ششی ساڵی پ8ەوە پەیوەندی بەرییزی پێشمرگەکانی هێزی شهید عزیستیوسفی کردو وەک پێشمەرگە خزمەتی دەکرد. برا لا ماوەی پێشمرگاتیدا لە ئۆرگانە جۆرا جۆرەکانی حیزبی دموکراتدا و ئۆپەرەی دلسۆزی و هەست بەبەر پرسیارەتیەوە خزمەتی خۆی دەکردو لە ماوەی پێشمرگاتیدا لەلایەن ئۆرگانەکانی حیزبەوە تەشویق و خڵات کراوە بەداخەوە نەخۆشی مەجاری ندا زیاتر بژی و ڕۆژوی چواردی ڕزبەر کۆچی دوایی کردو لەنێ اپۆڕی هاوڕێ و هاوڕێباانیدا تەرمیپیرۆزی لە گۆرستانی شەهیددان بە خاکی نیشتمانە سپێردرا. بی دیموکراتی کوردستان ئیران بە بۆنەی کۆچی دوایی کاگ محەممەد سەرخۆشی لە بنەماڵەوە کە سوکار و هاو سەنگەری ناوبرااو دەکات و خۆی بەهاوخەمیان دەزانێت. ناوەندی بە ڕێوبەری حیزبی دموکراتی کوردستانی ئران بە بۆنەی بەخشینی خەڵاتی ئاڵی 1970 بەخات و نەررگز محەممەدی پەیامێکی بڵاوکردوتەوە و دەقی پامەکە بەم شێوەیە. خڵاتی ئاشتینبلل ڕۆژهێنی چواردەیی ڕزبری4002 هتاوی ناوی نرگز محممەدی چالاکی مافەکانی مرۆڤ زیندانی سیاسی و پشتیوانی دروش میژن ژیان ئازادی وەکبرااوی خڵاتی ئاشتینبل و ساڵی رااکاند کی خاتی ئاشتینبل ڕگەیان دووە بەهۆی لە سگەی سکتتی سیستماتیکی ژنان لە یرانو و تێکۆشانی بێوچانی خات و نرگز مححممەدی بۆ بەرزکردنەوەی ئاستی مافەکانی مرۆ و ئازادی بۆ هەموو لایەک ئەم خڵاتی دەدرێتە. پێدانێم خەڵاتە بەبایخ جیهانیە لە کاتێکدایە کە دوایشە هیچکرانی ژیننا هەمیینی کچکردردی خەڵکی شاری سەقس شۆرشێکی گەورە لە کوردستان و سرجەم شارەکان ئران دەستی پێکردو دروشمی ژن ژیان ئازادی وەک ڕمزێک بۆ یەکەتی و هاوەهنگگی هێوان گەلانی ئێی لێهاتووە هەروەهایکێک لە تایبەتمەندەکانی ئەو سەر هەڵدانە ڕۆڵی پێشنگایاتی و هەراوی ژنان، خپێشاندان و نااضاتی جۆرااو جۆرەکان بۆکە لەلا ئەمبراەی ئەم خڵاتەوە کلەبندی خانەدا بوو پرداوام پشتیوانی لێدەکراو تێچوکەشی باش عشکننجاوی بەشکردنی لە مافەکانی وەکو زیندانیکی سیاسی بۆداوە ئەگەز مححممەدی لا کاتێکدا و خەڵاتە ەردەگرێت کە ژینانی کۆلگایئران و کوردستان بەتایبەتی و سرجم گەلانی نیتەجێ لەم جغرافایدا نەژێر هەژمونی چەستانەوەی توندی ڕژیمی کۆماری ئسلامی ئێراندا. ڕۆژانە بەرەوڕووی سکت و گرتن و سێدارە دەبنەوەکە تا زەترین مویان ئارممیتا گراونند کچە کوردێکی دیکەیە کە ئێستا، هیتوندو تیژجی هزەکانانی ژیم و لە نەخشخەی فجری تاران لە کۆمادایە. بەڵام سر ڕی هەم ئەو سرت وچە ساناوانە ئازاایە بۆ بەدەستێنانی مافەکانیان تێدە کشن و لە هەوڵی برەردەمدان. ناوەندی بە ڕێبرری حزببی ددمموکراتی کوردستان ئ ایران بم بۆنێەوە وێراای دەستخۆشی لە کممیی خڵاتی ئاشتین و بڵ گەرمترین پیرروۆزبایی خۆی پێشکەش بخات و نرگز محمدی و سررجەم ژنانی زاننا و ئازای کوردستان و ئێران و هەروها هەموو ئەو کەسانە دەکاتکە. ئا بەدەستێنانیداداتپەروەی و ئازادی لەهی چەشنە زەحمە و تێ کۆشانێک، وێڕای تێچووی زۆرەوە تەنەخی ناکەن ناوەندی بەڕێەرەی حیز ب دموکراتی کوردستان ئران چواردەی ڕزبەری ١٢ هەتاوی. کماری ئیسلام ران دانی خڵی نوبل بە نرگز محممەدی بەبشێک لە شارڕی فرەچەشنی ڕۆژ ئااوا دژ بە خۆی لە قەڵم دەدات. کییت خەاتی ئاشتینبل دوێنە هەینی چواردی ڕزبەر ناوی نرگز مححممەدی چالاکی مافەکانی مرۆڤ زیندانی سیاسی و پشتیوانی دروش میژن ژیان ئازادی وەک برای خڵاتی ئاشتینۆبل و ساڵی 2020 راگەاندت ئەم ڕاررەی کۆیی خڵاتی ئاشتینۆبل هەڵوستی جیاووازی ئێرانەکانی لێکەوتووتەوە. چالەکانی سیاسی دژبریی کۆماری ئسلامی ئران لە نێوخۆ و دەرەوەی وڵات، دەستکەوتێک بۆ بزوتنەوەی ماخوازانەی خەکی وڵاتەکەیان دەزانن بەڵام خودی کۆماری ئسلامی بڕارەکەی پێکایەکی ساسسیە تەبژی وەزاراتی درەوە ئیران وێڕایی محکوومکردنی بیاری دای خەڵاتی نۆبل بە زیندانی سیاسی ئەرگز محەممەدی بڕارەکە بە سیاسیکاری و دوژنەتی ڕۆژاە تشب بە کۆماری ئسلامی ئێران لێک دەداتەوە ڕژنای کیهانین نزیک لا ڕێبری ئێران. علی خامەی بەعاڕزکردنی ناوی چەند کەسێک لەبرااوەکانی خڵاتی نوۆبل وەک بەرەباما دال ترامپ نتانانیاهۆ جۆرج پوشو. ئەنگ ساس سوچی نویوەتی ئاگەر لا ئاکار و کردەوە یانم کەسانە ورد دەبیەوە بۆ دەردەکەوێت کە خڵاتی نوۆبل جیالا گالتەجارەی و کایەکی سیاسی شتێکی دیکەن نییە. ئەرەم ڕۆژناماەیە لەسەر نرگز مححممەدی وەرگری خڵاتەکە دەنووسێت نرگز محەممەدی ئەندای ڕێکخررااوی تۆستی مجاهدنی خەڵق بوو و پشتیوانی لا بنماڵی ترۆستێکی وەکوو ڕامین حسین پناهی. کوردستانداکردووە ڕۆژنامەیەکی دیکەی نزیک لە علی خامنەی ڕساڵەت لە سەر وتاری ژماری ئەمڕۆی خۆیدا باو برهێنانەوەی ڕووجاوی گیان لەدەستانی ژینە ئەمییننی دەنووسێت ڕۆژااوەکان با هەموو تواناو لەم ڕووجاوە شڕەکەی ڕەوانیان دژ بە ئێران وەڕێ خست و دانی خەڵاتی نوۆبل بەنرگز محەممەدی درێژی هەمان سینناوی ودیانەوێت و بە دژبانمان بنوێنن کە پشتیوانی لە ناڕزیایاتەکانی خڵک لا نێو خۆی وڵاتەکەمان دەکەنر لەم پەیوەندێدا لەگەڵدانی خڵاتی یاشتین نوبل با خەت و نرگز مححممەدی، زب دیموکراتی کوردستانی ئێران لە ڕاگەانرااوێکداوی ڕای دەستخۆشی لە کۆیوتای خڵاتی یاشتی نوۆبڵ گەێرمترین پیرۆزبایی خۆی پێشکەش بخات و نرگز محەممەدی و سرجەم ژنانیە زاننا و ئازای کوردستان و ئێران و هەروەها هەموو ئەو کەسانە دەکاتکە بۆ بەدەستێنانی دااتپەروەری و ئازادی لەهییت چەشنە زحمە و تێ کۆشانێک وێڕایێ چووی زۆرەوە تەنەخی ناکەن. زیر دەرووی آلمان با زمانی کوردی پیرۆزبایی لە نرگسم مححمدی کرد ئەنا لنا بوک زیریر دەرووی ئالمان لە تووی تێکداب بۆنی بخشخشینی خاتی نوبلی ئاشتی بەنرگسم مححمدی چالاکی مافی مرۆ پامێکی به زمانی کوردی بلااو کردووت. ئەنا لێنا بربۆک پەیامەکەی بە ناوی ژن ژیان ئازادی دەستپ پێ کردو بە زمانی کوردی نو سوێتی پخنی خڵاتی نوۆبلڵی ئاشتی بەنرگز محەممەدی و لەگەڵی شیدا بە ژنانی ئران هێزیژن بۆ ئازادی نیشان دەدات وەزیری دەرووێت ئالمان هەرروان و نو سوەتی دەنگی چاون تسانەی محەممەدی کپ ناکرێت ئاینی ئێران ژنانی وڵاتەکەن ڕژیهێنی چواردی ڕزبی 422 هتاوی کۆیتی خڵاتی ئاشتیۆبلل. ناوی نرگز مححەمەدی چالکی مافەکانی مرۆڤ زیندانی سیاسی و پشتیوانی دروشمی ژن ژیان ئازادی وەک براوی خەڵاتی ئاشتینۆبڵ وە ساڵی ٢ڕاکاند. لە ئاشاری فرانکفۆرتی وڵاتی ئەلمان کۆمفرانسێک لەلاەن هزدە ئۆپۆززیسیۆەکانی کورت بە لوچ تورک ئەرەبوو بەشێک، لاني تشبه ايراني براوات لو كم دا برايس مصطفى هجري بر برسي ناوند براوبري حزب ديمقرات برايس خالد عزيزي وتبرجي حزب ديمقرات برايس حسن شرفي اندا مناوند براوبري حزب ديمقرات بش داربون هروهاء كساتيو جالكاني سياسي نتوكاني تري ايران لو كومفرانسة دا بش دارن لم جعفري حوكار اسكندر جافري لأفرانك فورتو يا مندبتو ز

برز مصطفى هجري و هر وصاب خالد عزيزي لويداري بشدار بون جو تارين جدا جدا هاتن پشكش کرن جعالي سياسات واني نافتي ان جدا ين ايران جو كردستان جو بلوچستان جو احواز و جو نافتي ين ايران جو فارسان جي بخوا بشدار بون كونگريا نتوه ان ايران فدرال و هر وصاب سازی اکدین ریخسین اکدین یا مزنجی که دمین داویی دا, دا پیک هاتیه جبو

او کنفرانس بری و برن جخ دکن تک از دکن سروی مجاری کو جبو ایران سیستم اک دموکراتیک او جي فدرال دخوازن او هر وسا او دموکراسی اک راستین دخوازن جمهوری یان جی کومار اک فدرال به او جدایی دین ژ او هر وسا فدرالیزم جی او خالن کو او تک از ل سر دکن ل وی دری گنگشه ها تکرن کو پشتی د اسپیکا شورش ژینای هتا نه ها چرودا چاته یې سري ولاتيان چاته یې سري نتووین کو ل ایران دوزین د ناوا کردستاني ده ازربایجاني اهوازي بلوچستان او نافچي اندن ایراني په خپدينه فارسان دي او الين کو پراني او چپن لوي دري بشدار بون ایرو بريز مصطفي حجري او هر وسه بريز خالد عزيزي لوي دري بشدار بون ګوتارنجو دادا جدا هاتن پيشکير کړي

هوالمندی آوان مزنتر و برفرهتر ببه جبو که آلترناتیو اکی جبو پشتی روخان یانجی هرفاندنا رژیما فاشیست انتهرانی یه نها هبه او هول ددن به دامزراندنا سیستم اکا دموکراتیک و فدرال مافین همون اتوائین کل ایران دجین به مسوگر کرن و تواهی وان نتوائیان راستین او اک حویلې ایران به جیبه او الینچاپ لویدری او کانفرانس برې وابرن ام جی د ناف وې کانفرانس د بو عرباشدار بنهاد نا و نوچه انده مزغانیاری بو عربه پر وکرن پشراجی هونه د ګارن به د یان جی دروجن به ده هونه زان یاری ان زید تر صبرتی و کانفرانس به بینن <متحدث> سوپاس بۆ هاو کارمانەسکنندرژافەری کە لە فرانکفۆرتس لە وڵاتی یالمانۆ لە گەمان بوو. درێژی هەوڵەکان. ناوەدی تەشکیلاتی حیز ب ددمموکراتی کوردستان ئێران سەبارەت بە شاری ئارممییتا گگراووەند ڕاگەندرااوێککی بڵاو کردوەوە و تاوا لە ڕێکراوەجییهانەکان دەکاتکان لە با 14 یارممیەوە گوشارەکان بۆ سەرکۆماری ئسلامی زیاتر بکەن. تاخی ڕگەاندراوەکە بەمشێوەیە. هەروە کەمو لایەکە گەدارن ڕۆژیەک شەمێراابردو و نی ڕزبەر ئارممیتا گراوەند کچە کوردی کرماشانی دانیشتوو چاران، niu هاورەکانی لە کاتی چون بۆ قوتابخانە لا میرو تاران لەیان معمەکانی کومار ئسلامی رانەوە باو کاری ڕچونەکردنی حجای زۆرم لێ کەتاب لێدانی معمورەکان و دوای لە هشچون برایان خوشخانەی فجر لە شارە كان خوشخانەیەکی س باهزە چکدارەکانی ڕژمة دوێ ڕووداوە هێزانامنییتەکانی ڕژیم با پەلو بۆ پشت پێشگرتن بەنە ڕزایی خەڵک دەست بەجێ ڕە شوێنی تون دیامنیتییانگرەبەر و تا ئێستا ڕێگایان بە هیچ کەس نەداوا چاویان بامییا بکەوێت تەناننت ڕۆژنا مننووسێکی یەک لە ڕۆژنامەکانی تاران کە بۆ ئەمەدەکردی رااپۆرت لەو ڕووداوە سەردانی نەخۆخەی فجری کردبووهلان هێزەکانی ڕژیم و دەست بەسەر کرا کە پاش بڵاوبوونەوە هەواڵەکە ئازاد کرا. هەروە هێزەکانی ڕژیم بۆ چەند کاتژمرێک چەند هاوپۆلیێککی یارممییتیان دەست بەسەر و هەرشەشیان لێ کردوون کە نابێ، لەسەر ئەوروووداوە هیچ قسەیەک بکەن لەوانە گرنگکتر شهین اححمدی داکی یامیتەکە بۆ دیتنوا ئاگداربوون لا دۆخی کچەکەی سەردانی نەخشخانکی کردبوو لەیان هێزەکانی ڕژیم مۆڕێگای پێەنجراوە و لەو پڕی سرەر سوورمان و لەو دخە ناخۆشەدا و سەر ڕای کارەساتێک کە بە سە کشەکەیان هێناوە. بێ شەرمانە دەست بەسەریان کردردو و هەتا ئێستا ئازاد نەکراوە. ئەوەی خەڵکیێران و کوردستانی لە بەسەر هاتی یارممیتا گراوونتنی گەران کردوات و باەبوونەوەی ڕووداوی لێدان و گیان لە دەستانی ژینە ئەمینەکە هەتا ئێستا ڕژیم ئامادە نەبووە ڕاستەکانی ئەم ڕووداوەەوە ئەستۆ بگرێت. بۆ هێداوا لا کڕ و کۆمەڵام مرۆڤ دستەکان و. ندەکانی داکۆکی کار لە مافی مرۆبووە، ئەروەها چالەکانی کۆمەلگای مەدەنی لە ئێران و کوردستاندا دەکەینکە فشار بخەنە سەر ئۆرگانە پەیوەندیدارەکانی کۆماری ئسلامیکە ڕاستی ڕووداوەکە بۆ خەڵکو و بیرڕای گشتی ئاشکرا بکەن و چیتر بەیان هیجای زۆرەم لەە چان و ژنانی وڵاتەکەمان تووشێ ڕووداایی ەهاو و بێڕێزی و بێحرمەتی نەکەن. ئەوەنی تەشکیلاتی حیز بە دموکراتی کوردستان ئێران چوار دی ڕزبری 42 هتاوی. ی پیشەی مەمستانی کوردستانیران سەبارەت با 14 سیارمی تاگراوان ڕگەاندرااوێکی بڵاو کردوتەوە. دەقی ڕگەاندراوەکە بەمت شێوەیە. ماوەی نزیک بە یەک حوتووە کێک چە قوتابی کورت ئارممی تاگراوون دی تەمن شان ساڵ و. بیکێک لە هوەرستانەکانی تاران هوی لێدانی بە ئەن قاس لە میترۆ تاران لاان مەمورانی ئەمننیێتی ڕژیممی کوۆماار ئسلامی بە بیانی ڕشااوەکردی حجی زۆرەرم لێ نخۆش لا نخۆشخانەی فجری جاران لا کوماداە ڕژیمی کوۆماری سلامی لا ترسی راپاری نیگەلان ئ ایران گوشاری بۆدایک کو بابی یارمیتا هێنا و تەنان دایک یارممیتا شهین ئەحمدی دەست بەسەر کردو و هەروەها ڕەشەی لە مامستان و قوتابیانی قوتابخانانی ئارممیتا گرراونند کردوەکە سبارەت بە ئارممیتا هیچ زانیریەک درکردێن و لە باسکردنی بۆ ڕگەانددنان تورما کان خ بپارێزن تنا چرووسسی ئەرممییتەکان چاوەڕیان دەکات تەن نچ معمورانیامنیەتی ڕژیم لا نخۆشخانانی فجری تاران هەرششە لە پزیشک و پارستاەکان دەکەن کەنا بێ موبایل لەگەڵ خۆیان بۆژوری ئارمیتا ببن یکی پیشەی مامستاانی کوردستانی ئران ڕایبداخبوون و هیواداربوون باگەرانەوە یارمیتای عزیز. سەلامەتی بۆ کۆری بنەماڵ و هاوڕێکانی داوە لە مامستانان و قوتابیانی ئازادی خوازی گەلانی ێران و بنەماڵی قوتابیان و خوێنکاران دەکاتکە تا لە هەمبەر کردەوە قەزۆەکانی ڕژیم پێ دەنگ نبن و دەنگی ناڕزایاتی بە شێی جێرا و جوار دەررببرن ئەگە ئەم ڕووارمیتا لە کۆمادایە سبینەوە بێ ئارمیتا و ژینەکانی دیکە دەبێت بۆیە بۆ پێشگرتن و دووپات نەبوونەوەی ئەو کارسات و ڕووداوەنا بیگرتووی و یەکێتی و یەک دەنگی هەڵ وێست بگرن و دەنگ و هاوارمان لە شقام تێکڵ بیەک بکەن. جی ڕژی مناڵکوژی کۆماری ئسلامی یەکەتی پیشەی مامۆستای کوردستان ئێران پاس دەی ڕزبری ١2 هتاوی. ئەنداەن و لەینگرانی حیزب دموکراتی کوردستان ێران بە جادانی چالاکی تەبلیغی لە ناوچەیەی گەوررکایەتی بۆکەن ئەمە گووەفادارییان بە بۆ حیزب ب ددمموکراتی و بزوتنەوەی کوچ ڕۆژەڵاتی کوردستان نیشانداوە ڕۆژیهینی ڕکەوتی 4واردی ڕزبری 2 هتاوی. دامان و لە ئەگررانانی حیزب دموکرات لەسەر لوچکی کێوی قەرقا هەڵکەوتو لە ناوچەی گەورکاتی بۆکان و سەقز چاالکی تەبرییان بەرەەوە برجووە ئەدامان و لە ئەگررانی حیزب لە شاری بۆکان لە لووتک قەرقا با بڵاوکردنەوەی تررااکتی حیزبی و ئەڵکردنی ئاڵی کوردستان و لوگوی حیزب دموکرات چاالکی تەبلرییان بەرەەوە بردوو ئەمە گو ئەفاداریان بە حیزب دموکرات نیشان داەەوە و لەگە ڕێبازی دموکراتی پەیمانیان نوێکردوەتەوە. لا دوایین هەواڵداهتووە هێرشێکی موشکی بەفراوان لەلاییان حماسەوە بۆ سرەر یسرائیل چندندین کوژرا و برینداری لکەوتوتەوە دو بە دوایم هێرشای ئیسرائیل برکەکانی چەکدارانی حماس لە لێوارکانی غەزەی کرد ئامانچ وڵی ەربای گرروپی حماز سەر لەبیانی ڕۆژی شەما پاز دی ز بە ڕای گانددووە کە پێ چەزار موشکیان لەعلێوارکانی غزەوە، راستەی ئاسرائیل کردووە باپ راپۆرتی سNN و لازارێک لە فەرماندا سەرربازەکانی عامگرروپا هەموشەکانە ئاراستەی سنگرەکان ئیسرائیلل و فۆکەخانەکان و ئامانج سربازەکان کراون لا هەمان کادا وەزارەتی بەرگ یسرائیل راگەاندکەژماارەیەک چەکداری حماس دزیان کردوتان نێو ئیسرائیل هەروها وەزارەتی بەرگری اسرائیل با ئا رااگەاندنی دۆخی شڕر بنکەکانی حماسان لە لێوارەکانی غەزا کردووە تا ئامانش. مارا بردودا و ب یارمەتیی ئەو کارانم هەواڵەکانم پێشکەشکردن بۆ رەزوو خۆشەستی دەتوانن هەواڵ و زانێرەکانتان لە ڕێگای تۆرە کۆڵاتیەکانەوە بگەێنن بێمە شادی بەختەوەن.